ئەو نەفەرانەی کە ببینی وە جووڵە بکە ڕسمێکی دەموچاوێن دەگرێت وە بەدوای جووڵە دەکەوێت. ئەگەیشی شیان هەر نەفەرێکە لەوانە بجوڵێت زیاتر جووڵی هەبێ دەیهێنێتە پێشێ و زیاتر ڕسم بکرێت. ئەوە تازەترین تەکنەلۆژیایە کە کۆمپانیای سایدەرێت لێی بەهرەمەند بووە و ئێستا لە کوردستاندا دەتوانین هەر کەسێک کە بیەوێ لەو جۆرە کامێرەی بۆ دابنین و بە باشترین شێوە بۆی تەنزیم بکەین و لێی بەهرەمەند بێت. بەدوایان دەکەوێت هاوشونی کە جووڵەکەی لێون دەبێت